بەناوی خوای بەخشندەی میهرەبان بینەران و بیسەرانی ئازیز و خۆشەویستی پەیام سەلام و میهرەبانی و ڕەحمەتی خواتان لێبێ ئەم کاتە و گشت کاتێکتان شاد و بەختەوەر خۆشحاڵین لەگەڵ ئێوەی خۆشەویست و بەڕێزداین لە بەرنامەی باس و خواست بۆ تەوەرەیەکی نوێ کە ئەمڕۆ باسی ڕێکخستنی کات دەکەین بەڕێزان گومانی تێدا نییە کات یەکێکە لە هۆکارەکانی سەرکەوتن لە ئێستادا گرنگی ڕێکخستنی کات زیاترە وەک لە پێشووتر لەبەر چەند هۆکارێک. لە ئێستادا بێکاری لەشکرێک خەڵکی وا لێکردووە ئەوەی زیادە لێیان کاتە و نازانن چۆن و لە چیدا سەرفی بکەن. زۆربوونی هۆیەکانی کات بەسەربردن واتە تەرفیه کە هیچ بەرهەمێکی نییە و لەسەر تەمەنمان تەواو دەبێت و بەبێ ئەوەی هەستمان پێکردبێت و درکیش بە زیانەکانی بکەین. تووشی گرفتی ڕێکخستنی کاتەکانی کار بووینەتەوە، واتە نازانین کاتەکانی کارمان چۆن ڕێکبخەین. نازانین چۆن کاتەکانی خوێندن و خوێندنەوەمان ڕێکبخەین. کێشەی ڕێکخستنی کاتەکانمان لە ژیانی ڕۆژانەماندا هەیە و بەرۆکی هەر یەکێک لە ئێمەی گرتووە. هەروەها کێشەی ڕێکخستنی کاتەکانی خەو، سەرقاڵبوون بە تۆڕە کۆمەڵایەتیەکان و بە خەرجدانی کات لە سۆسیال میدیادا. ئازیزان ئەمڕۆ باسی ڕێکخستنی کات دەکەین بە میوانداری زۆر بەڕێز کارمەند حسێن توێژەری دەروونی زۆر زۆر بەخێربێی کاک کارمەند سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس دەستان خۆش بێت. کاک کارمەند با لە سەرەتاوە لەوە دەست پێ بکەین با بزانین کات چییە چۆن قسە لەسەر کات بکەین چۆن پێناسەی کات بکەین ئەگەر پێناسەی نەکەین لەوانەیە نەزانین نەتوانین بچینە ناو بەرنامەکەوە یان ئەمە دەمانەوێت دەروازەیەک بێ بۆ چوونە ناو گفتوگۆکەمان. بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام علی رسول الله دەستان خۆش بۆ ئەم بەرنامەیە بەڕاستی وەک خۆت ئاماژە پێ ئەم کاتەی ئێستا بەڵام بەڕاستی خەڵکێکی زۆرمان هەیە کە کێشەی کات بەفیڕۆیانی هەیە و پێویستمان بۆیە کە چۆن توانین کاتەکانمان تەنزیم بکەین بەڕاستی ئەگەر ئەمە پێناسەیەک بۆ کات بکەین کات ئەتوانین بڵێین ئەو زەمەنە دیاریکراوەیە کە بۆ ئێمە دیاریکراوە لە ماوەیەکی تەمەنمانە ئایا 6 ساڵە ئایا 40 ساڵە ئایا چەند ساڵ ئەونی کە تەمەنمان خۆی گەورە بۆی دیاریکردن لە دایک بوونەوە هەتاکو کاتی مردن جاتر ئەم من المهد إلى اللحد من المهد إلى اللحد ئەو کاتەیە کە بۆمان دیاری کراوە لەو تەمەنە و ئەو کاتەیە کە لێپرسینەوەمان لەسەر ئەکرێ لێ ئەکرێ لەسەری لە ڕۆژی قیامەتە ئایا چیمان کردو چۆنمان بەسە بردەوەتە یەکێکە لەو نیعمەتانەش کە خۆی گەورە دوو پرسیاری لەسەرەکە ئایا چۆن کاتەکەمان هەمی بەسەر بردووە و تەمەنی گەنجەتیشمان چۆن بەسەر بردووە چونکە تەمەنی گەنجێتی زۆرترین ئینسان کاتی ئەوەی هەیە کە بتوانێت چۆنڵێ هەڵی تیابە و بەرەو پێشەوە بچێتێ جا لەبەرئەوە توانین بڵێین کات ئەو زەمەنەیە کە خوای گەورە یاینەتێ لە تەمەنمانە لە لەدایکبوونەوە تا مردن بۆی کە بتوانین ئەسپی خۆمانی تیاو تا بدەین و بۆ ڕۆژی قیامەت و هەروە وە دنیامان ئیسفادەی لێ بکەین. زۆر باشە کات خوای گەورە لە قورئانی پیرۆزدا باسی کاتی کردووە والعصر ان الانسان لەفی خسر بە بێگومان پێغمبەر عليه سڵات وسلام وەکوی تۆ ئاماژەت پێکرد کە ئەوەی گەنجێتیتان لە چیدا بەسەر بردووە یان کاتەکانتان لەسەر لە چیدا بەسەر بردووە دروست مەبەستم ئەوەیە کە هەم خوای پەروەردگار بە دەق بە سوورەتێک لە سوورەتەکانی قورئانی پیرۆز باسی کردووە هەم پێغەمبەر عەلەیهی سڵات وسلام باسی کردووە بگەڕێ لە لە زەمەنی دوور و نزیکا هەر یەکێک لە بیریارەکان، لە فەیلەسوفەکان، لە زانایان دێنی هەموویان باسی کاتیان کردووە، هەموویان باسی گرنگی کاتیان کردووە، باسی ڕێکخستنی کاتیان کردووە، بێگومان ئەمە بۆ خۆی لە خۆیدا ئەوە ناگەیەنێ کە کات یانی ئەوەندە گرنگە کە دەبێت زۆر بە هۆشیارییەوە زۆر بە وریاییەوە مامەڵەی لەگەڵدا بکەین و زۆر درک بکەین کە ئیتر ئەو کاتەی کە ڕۆی ناگەڕێتەوە. بێگومان ئەگەر هەر شتێک گرنگ نەبێ خوای گەورە لە قورئانا سوێندی پێ ناخوا سێ ئەو شتانەی کە خوای گەورە سوێندی پێ خواردوە لە قورئانا هەموو کۆمەڵێ دەلالەتە لە گرنگێتی بەڵێ کۆمەڵە شتی زۆر گرنگە کە خوای گەورە سوێندی پێ خواردوە وەکو بڵێن والعصر یاخود سوێند بە وەتینی وەزەیتون یاوە بە شاری مەکە یا بە عمری پێخەمبەر صلی الله علیه وسلم یعنی ئەو شتانە دیارە گرنگیشی هەیە بۆیە خوای گەورە بۆیە سوێنی پێخوا بۆی بیری ئێمە بخات و ئاگاداری بین هەر ئاەتی دوای ئەویش کاڵێ والعصر إن الإنسان لفي خسر یعنی ئەو ئینسانەکان زۆربیان خەسارەتمەندن بەچی خەسارەتمەندن ئەگەر نەتوان ئەو کاتیان بە ڕێکوپێکی بەکاربێنن بۆیە لەبەرەوە کات وەک ئاماژەم پێیا ئەگەر ئێمە بتوانین کاتەکانمان بە ڕێکی بەکاربێنین هەم ئەتوانین لە قیامەت هەم لە دنیاشا سەرکەوتوو بین بەڵام ئەگەر نەتوانی کاتەکانت لە شتی بێسوودا بەسەربەری هەم دنیات ئەفەوتێ هەم قیامەتیش دەفەوتێ وەکو واقیعی ئێستای خەڵکی خۆمان ئێمە هەم لە ڕووی دینیەوە دواگەوتین هەم لە ڕووی دنیاییشەوە بۆیە هەر لە کۆنەوە لە زەردەمی فەیلەسوفەکانی یۆنانەوە تاکو ئێستا هەمووان قسەیان لەسەر کات کردووە چۆنێتی بەکارهێنانی کات چۆن کات ڕێک کاتەکانمان ڕێبخەین چۆن ژیانمان ڕێبخەین لەبەرەوە کات بێگومان ئەو گوتم گرنگیشی هەیە کە ئەگەر کاتێ ڕێک نەخەیت توانا و پێشکەوتنی نامێنێت. هەموومان کاتمان هەیە یانی ئەو کاتی تەمەنی تۆ هی تۆیە ئەو کاتەی تەمەنی منە هی منە بەڵام بەس گرنگە بزانین چۆن بەکارێنی. قسەکەم پرسیارەکەی منیش ئەوەیە ئەوانەی کە سەردەکەون بە قۆناغەکانی ژیاندا ئەوانەی کە دەبنە مرۆڤێکی سوودبەخش وە مرۆڤێک دەتوانن زانست کۆبکەنەوە دەتوانن زانیاری کۆبکەنەوە دەتوانن سوودبەخش بن دەتوانن ببەخشن بەخشەر بن لە ژیانی خۆیاندا بەپێی ئەو زان و زانیاری هەیانە پەیوەستی بە ئەوە نییە کە ئەوان کاتەکانیان توانیویانە بێگومان ئەمە قسەکردن لەسەر ڕەها نییە کە مرۆڤ بتوانێت 100% کاتەکانی ڕێکخا بەڵام بە ڕێژەیەکی بەرزتر ئەو کەسانە ئەوانە نین ئەو کەسە سەرکەوتوانە کە توانیویانە مامەڵەیەکی دروست، مامەڵەیەکی مەنتقی لەگەڵ کاتەکانیان بکەن؟ بێگومان ئەگەر هەر کەسێک مامەڵەیەکی مەنتقی لەگەڵ کاتەکەیا بکا 24 سەعات ماوەیەکی زۆرە بۆی تۆ بتوانیت ژیانی خۆتی تیا ڕێک بخەیت یعنی کاتی ئەوەت هەبێت کە هەموو ئیشەکانێ بکەیت نەک ئەوەی کە با بڵێین چەند سەعاتێکی زۆری بە خەوە بەسەبەری و زانا گەورانەش ئەگەر تۆ دیقەتیان بەی بەهۆی ڕێکخستنی کاتەکانیانەوە کە ئەمە زانای وامان هەیە ماوەی لاپەڕەکانی کە نووسیوتی لەگەڵ تەمەنیا بەراوردی کەیت و قیاسی خۆمانی بکەی سەیرەکەی زۆر زۆر با بڵێین لاپەڕەکانی زیاترە لەوە یا ئێستا با بڵێن ئەوان لە پەیڕەوکردنی کاتە کە چۆن کاتەکانیان ڕێکخەن ئێمە زانایمان هەیە پرسیاریان لێ کردو بۆچی فلان خواردنە خۆی بۆچی فلان ناخۆی حسابم کردو لە بینی ئەم خواردنەوە خواردنە 50 ئاەت فەرق هەیە ئەتوانم 50 ئاەت خوێنم لەبەرئەوان ئەوەنە گرنگیان بە کات داوە کە حسابی ئەوەی کردو خواردنێک خوا خواردنیش تر نەخوا لەبەری کە کاتەکەی کەمترە. بەڵێ زۆر باشە یەک پرسیاری تر دەکەم دوایی دەمەوێت بچینە سەر فەقەرە فەقەرەوەی کە مرۆڤ کاتەکانی پەیوەستە بە ژیانی ڕۆژانەیەوە هەم لە خەوتنی هەم لە خواردنی هەم لە هەڵسانی هەم لە کارکردنی هەم لە خوێندنی هەم لە خوێندنەوەی هەم سەرگەرمبوونی بە تۆڕە کۆمەڵایەتەکان لەسەر هەموو ئەوانە بەڵام ئەوەی کە تەواو ئێستا گەر تۆ هەر کەسێک بدوێنی لەگەڵ هەڵکە هەر کەسێکا قسە بکەی بەردەوام سکاڵای هەیە لە دەست لە دەستەوەی کاتی کەمە کاتی بەدەستەوە نییە هەمووی پەیوەست نییە بەوەی کە مرۆڤایەتی هەمووی ئێستا شەر نییە ئەمەش دیسان ڕەهابێ بۆ هەموو کەس بۆ هەموو گەلێک بۆ هەموو شوێنێک و بۆ هەموو وڵات و جێگایەک و نەتەوەیەک بەڵام ئێمە بۆ خۆمان قسە دەکەین وەکو کورد بەڕاستی یعنی هەمووی پەیوەست نیە بۆی کە نازانین مامەڵەیەکی مامەڵە بکەین لەگەڵ کات کە کاتمان لێ زیادە زۆر جارەوەیە کە ئێمە دەڵێین کاتمان نییە بەڵام زۆر جاری واشە کاتمان زیادە نازانین چۆن بەسەری بەرین دەلالەت ینی مەبەستەکەی منەوەی هەمووی پەیوەندی بە دابشکاریەکەەوە نییە کە زەڕب و تەقسیمەکەی کات ئەمەندەمان بۆ ئەوە بێ ئەوەندەمان بۆ ئەوەندە بێ بۆ ئەوە بێ ئەومان بۆ ئەو بێ نازانین ئەوە ڕێک بخەین. بێگومان ئەگەر تۆ کاتەکانت دابەش نەکەی 24 سەعاتەکەت ئەڕوا نازانی چیو کردوە وازانی بێکاتیشی هیچ شتێکیشت نەکردوە بەڵێ. ئێستا زۆر کەسمان هەیە ئێمە ڕۆژی شەش سەعات حەوت سەعات بە دیار مۆبایلەوەیە خەریکی با بڵێین فەیسبوک و سۆشیال میدیایە بەڵام لە بەرامبەر کە پێش ئەڵێی کات دەڵێ کاتم نییە ئەم ئەمەی کە یعنی سۆشیال میدیا پێویستە بەڵام بە شێوەیەکی کەم ڕۆژێکە بتوانانی نیو کاتژمێر دابنێی بۆ کافیە ئەگەر زۆریش نەبێ کافیە. شتێکم بۆ دروست بوو ئەویش ئەوەیە ئێمە هەستەکەم کە ئەو کەسێک کە دەڵێ کاتم نییە یانی شتە لاوەکیەکانی کردوونەتە ڕێ سەرەکی شتە سەرەکیەکانیشی کردوونەتە لاوەکی. بێگومان ناڵم بەڕاستی ئێمە ئێستا یەکێک لەو کێشانەمان کە کاتی زۆر بەسەر پێوە بەسەر ئەبەین مۆبایلە مۆبایل وای لێ هاتووە با بڵێن هەموو تەمەنمانی بردووە بەستونەتەوە کە نایڵێت ئیشێکی ترکەین چەنەها کەسێ پێی ئەڵێ ئەڵێ فڵان کتێبی فڵان زانابی خوێنەوە ئەڵێ کاتم نییە مع العلم چەند سەعاتێ بە دیار مۆبایلەوەی ئەگەر ئەمە نیوەی ئەم کاتە بە کتێب خوێنەوە خەریکی کتێب خوێندنەوە بێ ئەبێتە نیوە ئیمام شافعی بۆ خۆی. زۆر باشە کاک کارمەند ئێستا من لە تۆ بپرسم چۆن کات بۆ کاتێکی سروشتی ئەو کاتێک کە هەیە چۆن سروشتیانە مامەڵی لەگەڵ بکەین بۆ شەو ڕۆژێکی تەندروستی ژیانمان؟ بێگومان بۆ هەر یەکێک لە ئێمە 24 کاتژمێرەکەی پێویستی بەوە هەیە کە دابەشی بکات. بەڵێ. کاتی خەوتنی دابنێت لە سەعات چەند بخەوێت شەوانە کەی هەستێ بەیانیان و هەروەها کاتی ئیشکردنەکانی کەی ئەچێ بۆ ئیش ئەو کاتی ئیش بێگومان ئەوانەی کە هەچ ئیشێکیان هەبێ ئەوە بەدەست خۆت نیە سابتە هەموو ڕۆژێ لەو کاتەیە لە ئیشی ئێجا دوای ئەو کاتی کە ئەمێنێتەوە فەراغە ئایا چەندێکی دابنێ بۆ لەگەڵ ماڵ و مناڵە چەندێکی دابنێ بۆ خۆی چەندێکی دابنێ کە سەردانی خەڵکە چەندێکی دابنێ بۆ مۆبایل ئەمە ئەکەوێتە سەر ئەو وەزعەی کە ئەو کەسەی تیایە ئەتوانێت چۆن دابەشی بکا. دابەشکاری کات وا لە مرۆڤ ناکا کە ینی بیرکردنەوەیشی ناتەندروستیشی نەبێ. یانی ئەگەر تۆ کاتەکانت ڕێکخست تەنزیم کرد زانی لەو سەعاتەدا چ دەکەی لەو سەعاتەدا چ دەکەی فڵان سەعات دان ناوە دەخەوی فڵان سەعات هەڵدەستی فڵان سەعات نان دەخۆی فڵان سەعات دەڕۆی وا لێ ناکا کە تۆ بیرکردنەوەیکی تەندروستت هەبێ یانی فکرت بڵاو نەبێ بزانی چ دەکەی چ ناکەی یانی نەکەوێ فەوزای بیرکردنەوە نەکەوێ فەوزای خەیاڵاتەوە. تەبعەن ئینسان ئەگەر ئێمە ئینسانێک بشوبهێنین بە وڵاتێک ئەگەر وڵاتێک یاسای تیا نەبێت وڵاتەکان ناڕوا بەڕێوە ئەگەر ئینسانیش یاسایەک بۆ خۆی دانەنێ بۆ ژیانی خۆی ناتوانێت بڕوات ئەگەر ئێمە بۆ بڵێن لە وڵاتێکا هەموو حەو ڕۆژمان هەیە ئێمە ئەم حەو ڕۆژە ڕۆژێک با بڵێن شەممە خەڵک بچێ بۆ داوام ڕۆژە یەکشەمە بچێ خەڵک سەیری لێ دەگەچێ بەس ئەگەر دیاری کرا هەموو ڕۆژێک لە هەفتەیە ئەم ڕۆژانە داوام هەیە ئەم ڕۆژانە عوتڵەیە ئەو کاتە با بڵێن هەموو کەس ئەزانێ کەی ئەچێ بۆ داوام کەی ئەچێ بۆ دایرە و کەی ئەچێ بۆ مەکتەب و بۆ هەمووی ئینسانیش واهیە ئەگەر لە هەموو ڕۆژێک لە یەک کاتە هەستا لە خەو لە یەک کاتە خەوت لە یەک کاتە چوو بۆ ئیشکردن لە یەک کاتە هاتەوە ماڵەوە لە کات لە یەک کاتە دانیشت ئەو کاتە ژیانی تەنزیم ئەبێ بە یەک شێوە ئەڕوا بەڕێ ئیتر کاتی ئەوەی نابێ وا بڵێین ژیانی بکەیتە فەوزا و سەری لێ تێکچێ و تووشی کێشەی دەروونی بێ. یەکێک لەو شتانەی لەو قسانەی کە زۆر لە حاڵەتی کۆمەڵایەتی ئێمەدا لە ناو مرۆڤەکاندا باوە ئەوەیە دەڵێ وەڵاهی ئیتر چین تۆزێ کات بەسەرە بەین یانی ها تۆزێ کاتەکانمان بەسەرە بەین کات بەسەربردن بەخۆی جۆرێکە ئەمەش دیارە کاریگەری هەیە تەرفیهاتیش بەخۆی بەشێکە لە ژیان بەڵام هەر وشەی کات بەسەربردن جاری وا هەیە یانی کەس هەندێک کەس هەیە زیاد لە پێویست ئەم بابەتەی گرتووەتە بەر. ئەمە هەر بۆ خۆی جۆرێک لە جۆر لاموبالاتی بۆ مرۆڤ دروست ناکا. یانی ئەو حاڵەتە تووشی مرۆڤ ناکا کە بەڕاستی یانی کات هیچ نییە. بەڕاستی بەداخەوەم ئەبوایە گەر هەموو کەس ئەو شتەی هەبوایە ئێمەی موسڵمان ئەوەمان نەبوایە چونکە من پێم سەیرە کەسێک کە بزانێ قیامەت هەیە لە قیامەتا لەگەڵ لەسەر چرکە بە چرکە لێی ئەپرسنەوە دابنیشێ کاتێکی زۆری ڕۆژانەی دابنێ بۆ بڵێ کات بەسەرەبەم بەڕاستی یانی ئێمە ڕۆژێکمان لە پێشە کە پرسیار لە هەموو هەناسەکانمان ئەکەن لە مسقاڵە زەڕەیەکمان ئەکەن کە چیمان کردو چۆمان کردو لەبەر ئەوە ناکرێ ئێمە دابنیشین بە ڕۆژانە زۆر کەس هەیە ڕاست دەکەیت چەند سەعاتێک دائەنیشێ بە یاریکردنی خەریکی یاریی دۆمینا بێ یا چەند سەعاتێک دائەنیشێ سەیری یاریی تۆپی پێ ئەکا یعنی من ناڵێم سەیری یاری نەکەی یا سەری تەلەفیزۆن نەکەی بەڵام لە کاتێکا بۆ من کاتێکی زۆر کەم کاتێکی فەراغی خۆ بێڵەوە بۆ ئیسراحەتکردنی مێشکی خۆت سەیری بکە بەڵام نەک تۆ زۆر کەس هەیە باڵێن لە عەسرێکەوە دائەنیشێ تا ئێوارێ لە ئێوارەوە تا نزیکی بانگی بەیانی دائەنیشێ بە دیار تەلەفیزۆن یا بە دیار مۆبایلەوە یا ئەڵێ با لەگەڵ کۆمەڵێ برادەرە دائەنیشێ بەس بۆ قسەکردن و قسەی خۆش بکات بەسەربردن بەڕاستی ئێمە ناڵێم یعنی ئەمە بەداخەوە هۆکارێکی دواکەوتنی ئەم میللەتەی ئێمە ئەوەیە کە کاتەکانمان زۆربەی ئەونەی ئیهتیمام بە کاتە تەرفیهیەکان نەین ئیهتیمام بە کاتە جدیاتەکان ناین. کاک هارمەند تۆ بەلای بەڕێزتانەوەی کە دیراسەت کردبێ و ئاگادار بی پێت وایە کە ئەمە پەیوەندی بە پەروەردەی خێزانیمانەوەیە کە درک کردنمان بۆ گرنگی کات کەمە یان پەیوەندی بە پەروەردەی خوێندنگا و خوێندن و پەروەردەکردنمان هەیە لە ناوەندەکانی خوێندنەوە یان هەر بەڕاست لەم بوقع جوگرافیە لەم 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 پارچە زەویە جوگرافیە لەم لەم کوردستانی ئێمە ئەو دەسەڵاتە وای کردووە کە ئیتر هیچ شتێک نەبێ بە مانای گرنگبوونی کات. هەر هەموومانین. هەم خێزانە، هەم تاکەکانن، هەم دەسەڵاتە، هەم خوێندنگە و پەروەردەشە. چونکە ئێمە هەموومان بەیەکەوەین. ئەو کەسانەی لە دەسەڵاتن هەر کوڕی ئەم میللەتەن، ئەو کەسانەش کە مامۆستان لە مەکتەبە هەر کوڕی ئەم میللەتەن، ئەو کەسانەش کە دایک و باوکی مناڵن هەر مامۆستای مامۆستان لە خوێندنگاکانە. لەبەر ئەوەی ئێمە هەموومان بەیەکەوانێ با بڵێین شێوازی تەربیەتدانەکەمان خراپە. هەر هەموومان ئەو کێشەیەمان هەیە کە هەست بە مەسولیات ناکەین. ئەگەر باشە دەسەڵات ئێمە خراپ بێت، خۆ بێ خۆمان ڕەحم بە خۆمان بکەین. خۆمان هەڵسین کاتەکانی خۆمان با بڵێین چاک بکەینەوە. خۆ لەسەر لەم کاتی ئێستەشا لەناو کۆمەڵگەی خۆمان چەند کەسێک هەیە کە بەردەوام هەوڵی یاوە کاتی خۆی ڕێک کردووە خۆوانش هەر لەم وڵاتایە ژین. لەبەر ئێمە زۆر کات هەوڵ بەین بۆ چارەسەرکردنی کێشەکانمان هەوڵ بەین خراپەکە بگەینەوە سەر شانی خۆمان نەک سەر شانی کەسی بەرامبەر. چونکە خۆی زۆر جار کێشەیەک هەیە سیگمۆند فرۆید دەڵێ هەر کەسێک کە کێشەیەکی هەبێت نەتوانێت حلی کە ئەیخاتە سەر کەسێکی بەرامبەری ئەڵێ خەتای ئەوە ئەو خراپەکانی هەڵدەواسێ بە ئەوانی ترەوە. بەڵێ ئەڵێ هۆکارەکە ئەوە چونکە گە بڵێ هۆکارەکە خۆمم ئەو کاتە ئەتوانێت بە ئاسانتر چارەسەری کە چونکە گە من کێشەیەکم هەبێ ئێستا خراپیەکم هەبێ بیخەمە ئەستۆی دایک و باوکم یا بیخەمە ئەستۆی خوێندنگاکەم یا دەسەڵات قەت ناتوانم چاکی بکەم بەس ئەگەر خۆم هاتم وتم کێشەکە خۆمم خەتای خۆمە خۆم هەوڵم ما چاکم کرد ئەو کاتە بە ئاسانی چاکە بێ بەس ئەگەر چاوەڕێی دەوروبەرکەی دەوروبەر چاکی ناکا بۆت. زۆر باشە بەپێی ئەوەی کە ئێستا لەنێو خێزانی ئێمەدا لەنێو ژیانی خێزانیماندا دەگوزەرێ بە شێوەیەکی گشتی قسە دەکەین کاتەکانی خەوتن تێکچووە کاتی خواردن تێکچووە کاتی سەردان تێکچووە یا سەردان هەر نەماوە ئەمە خێزانەکان منداڵیان هەیە و منداڵ پەروەردە دەکەن ئەگەر لەسەر ئەم حاڵەتە منداڵ پەروەردە بکەی کە هیچ حسابێک بۆ کات نەکەی کەی گرنگە دەبێت کاتی خەو تەنزیم کرێ کاتیش هەموو شتەکان تەنزیم کرێ بەڕاست یعنی ئەو نەوەی پەروەردە دەبێ. جارێکی تر ئەوەی بەهایە بۆ کات دایدەنێت؟ بێگومان نەخێر ئەوە دروستە بێ کە ئێستا من زۆر جار وتومە بەڕاستی ئەم جیلەی ئێستا هەیە کە ئێستا جیلی گەنجە کێشەی زۆرە بەس جیلی دوای ئەو کەیەت کێشەی زۆر زیاترە چونکە بەڕاستی ئێستا ئەو درامانی کە لە تەلەڤیزیۆنەکانەوە عەرز ئەکرێ ئێستا ئەو بۆ بە حاکم لە ماڵ ئەو بۆ بە باوک لە ماڵەکەیا کاتی خەوتن و کاتی خواردن و کاتی سەردان و کاتی هەموو شتێک ئەو درامایانە با بڵێین دیاری ئەکا تەنزیمی ئەکەن کاتێک بەڵێ بۆ بۆ ماڵان کە دراماکە تەواو بێ کاتێک کە بشتێ بۆ ماڵانیش دراماکە تا دراماکە بێ قسە ناکا دانیشە سێری ئەوکە کاتی خەوتنیش ئاینیشە تا هەموو فلیمەکان سیر نەکا ناخەوێت چونکە ئەم مناڵە کە لەم خێزانەوە هاتە دەرەوە بێجگە لەو کێشانەی تر کە بۆی دروستە بێ و کێشە ئەخلاقیانەی کە بەهۆی ئەم درامایە تووشێ بێ تووشی ئیدمانێکیش ئەبێ بە تەلەفیزۆن و بە دراماوە کە هەموو کاتەکانی تەمەنی خۆی بە دیار تەلەفیزۆنەوە بەسەرەوە وەکو ئێوەی کە ئێستای بینی زۆربەی گەنج ئێستا یا سەیری لەسەر مۆبایلەکەی یا سەیری تەلەفیزۆنەکە. هەموو ئەو کێشە کۆمەڵایەتیانەش کە بۆ مرۆڤ دروست دەبێت لە ئەنجامی ئەو ناڕێکی و ناتەنزیمی و ناپەروەردەیی کە ئێمە خێزانی ئێمە لە خێزانەکانی کووردا دەگوزەرێ سەیری ئەو درەمانە دەکەن هەمووی لەسەر کات تەواو نابێت دوجار کەسێک کێشێکی کۆمەڵایەتی بۆ دروست دەبێت ئەم کێشە کۆمەڵایەتی دوجار کاتی هەمومان بە فیڕۆ نادا کاتی ئەو کەسێک کە تاوان سپێنێ لەوانێ کێشەی کەسێک تاوانکارە و کەسێکیش تاوانەکە دەرحەقی کراوە ئەمە هەردووچیان تەمەنیان وە کاتیان بە فیڕۆ ناڕوە. بێگومان ئێمە ئەو کاتەی و کات با بڵێن ئەو کەسەی تاوانی کردەوە تەمەنێکی زۆری خۆی لە بەندینخانەکانە بەسەر بەرێ کە ئیتوانی لە کارکردن و لە بەرەوپێشچوونی وڵاتەکەیا بەسەری بەرێ ئەمەی کەسەی تاوانی لێکراوە لە بەرامبەریا لەوانەیە ئەگەر تووشی یا کێشێکی جەستەی یا کێشێکی دەروونی بێ کە جای کرد زۆر زەحمەتە بێتەوە ناو کۆمەڵگە و توانە کۆمەڵگە پێش بخا ئەو کەسانەی کە ئەکەونە نێوان ئەم دوانەوانەی ئەمانیش کاتێکی زۆر بە ڕێکخستنەوەی ئەو دوانە بەسەرەبەن کە ئەگەر لەوانەیە لە جیاتی ئەوە بیانتوانیایە کارێکی زۆر گەورەتریان بکردایە ئەمانە هەمووی بێگومان هەموو خراپێک هەموو هەڵەیەک لە پەروەردەیە یا هەموو هەڵەیەک لە با بڵێین کەناڵە تەلەفیزیۆنەکانە دەرئەنجامەکەی بەسەر کاتا ئەشکێتەوانێ. زۆر باشە لە ڕابردوودا قسێک هەبوو ئەیانگوت لەگەڵ مریشکا هەڵدەنیشن هەندێک عائیلە باسیان دەکرد یانی ئەمە بێ ئەدەبی نەبێ لە ڕووی بینەران و بیسەرانی ئازیز و خۆشەویست لە ڕووی جەنابتان بەڵام ئەمە حاڵەتێکە بۆیان گوت زوو کڕدەکەون زوو دەخەون ئەو عائیلانە ئێستا دەرکەوتووە کە ئەوانەی تووشی شێرپەنجە دەبن تووشی سەڕەتان دەبن دووربێ لە گیانی هەموو لایەک زۆربەی پەیوەندی هەیە بە خراپ خۆراک یعنی خواردنی خراپ و مامەڵی خراپە لەگەڵ ناتەنزیمی کاتەکانە بەنمونە خەو تۆ کە نەتوانی تەواو بخەوی یان تەواو بخەوی بەڵام دروست نەخەوی دروست ئەوەیە تەواو خەوتنەوەی تۆ هەشت سەعات بخەوی بەنمونە بەتەن بە دروستی بەڵام ینی تەواوەتی بخەوی بەس تەندروست ئەوەیە کە لە کاتی خۆیدا بخەوی بەنمونە ئێمە فەرمودەی پێغمبەرمانی عەلەیهی سڵات سەلام ئاماژە بۆ دەکات کە لە پێش نوێژی عیشاوە مەخەون بەڵام لە دوای نوێژی عیشاوە پێویستە مرۆڤەکان بخەون چونکە ئێستا دەرکەوتووە دوو کاتی لە سەعات 9 بۆ سەعات بۆ سەعات یانزەی شەو کاتێک کە مرۆڤ ژەهرە پیسەکان لە جەستەی دەکاتە دەرەوە دوو سەعاتی دوای ئەو بۆ نۆ بۆ با بڵین لە یانزەوە بۆ ئەوەندەی تر بۆ یەک ینی شتێکی تر لە جەستە ئینسانە ڕێک دەخرێ هەموو ئەمە ئێمە کە نازانین نازانین بشخەوین قسێکیش هەیە دەڵێ ئەو کەس تۆ ئەگەر مرۆڤێکی تاکێکی باوەڕت بە ڕۆژێکی کارکردنی باش هەیە یان باوەڕت بە ڕۆژەکەت هەیە شەو باش بخەوە ئێستا ئێمە باوەڕمان بە کاتەکانی ڕۆژمان ماوە بەڕاستی تا وامان لێ هاتووە نازانی شەویش چۆن دەخەوین. پێخەمبەر صلی اللە علیە و سلم فەرموێ لە دوای نوێژی عیشاوە هەموو دانیشتن و هەموو قسەکردنێک کەراهەتی هەیە مەگەر قسەیەک بۆ دانیشتی باسی دین بێ و باسی ئەوە ئەکرێ کە لە دوای نوێژی عیشا بخەون کە نوێژی بەیانیشتان کرد تر مەخەونەوە بچنە سەر و نوێژی دوای نوێژی بەیانیش خەوتنەوە بێگومان کەراهەتی هەیە بەڵام حتا قسە لەسەر ئەوەی کە دوو سەعات سەعاتێک پێش نوێژی بەیانیش بەخەبەر بی یانی بەخەبەر بی بۆ شەو نوێژکردن جگە لە شەو نوێژ هەر هیچ شەو نوێژ ئەویان بەڵام لایەنە تەندروستیەکەشی وا دەرکەوتووە کە تۆ شەو نوێژەکە هەم بێگومان تەندروستی هەم لایەنی مێشکی بەڵێ فراوان دەبێتەوە بۆ ڕۆژێکی کامل بێگومان بێگومان بەس ئێمە شتەکانمان ئێستا عەکس کردەوە بەڕاستی خەڵکی ئێمە زۆر کەس هەیە تا سەعاتێ دوو سەعات پێش نوێژی بەیانی دانیشێت لە دوای نوێژی بەیانی خوێن ئەی تەواو بە پێچەوانەی قوانینەکانەوە ئەڕۆین بەڕێ دوای ئەم کەسە لە ڕۆژیشە هەر سەعات بخەوێت لە سەعات پێنج خەوێت تا نزیکی سەعات یەک و دووی نیوەڕۆ هەڵناسێ یەک و دوو نیوەڕۆ نیوەی ڕۆژەکەی ڕۆشتووە نای ئەم وەکو وایە لە خێر و چاکە و باشێتیش بەڕاستی لە نیوەی یەکەمی ڕۆژدایە ڕۆژەکەیە بەڵێ تۆ لێرە نوێژی بەیانی چووە نوێژی نیوەڕۆ بە پەلە بەر فریاکەوێ ئەگەر یەکێک کە با بڵێن ئیلتیزاماتی دینی هەبێ یا ئەگەر ئیلتیزاماتی دینیشی نەبێت تۆ نیوەی بە خەواڵووی ئەچیت سەر ئیشەکەت. بە خەواڵووی ئەچیت بۆ سەر ئیش نە ئاگاو لە ئیشکردنە نە ئاگاو لە هیچ شتێکە لەم سەریش و عەینی شت کاتێ تۆ بە خەبەری خەڵک هەمووی خەوتووە کاتێکیش کە تۆ خەوتووی خەڵک بە خەبەرە کاتێک ئەچیتە ناو خەڵکەوە خۆ بە نامۆ ئەزانی خۆ بە کەسێک ئەزانی کە لەم وڵاتە و لەگەڵ ئەو خەڵکەیا نیت لەبەرئەوە ناتوانی تەعامول لەگەڵ خەڵکا کەی ناتوانی. ئەو کاتێک کە ماوتە لە ڕۆژە ناتوانێت لەگە خەڵکا بەڕێبەری چکە تۆ نیوەی ڕۆژەکە لەگە خەڵکە نیوەی ڕۆژەکەی لەگەڵ تەلەفیزیۆن و لەگەڵ یاری و لەگەڵ یان شەو ئەگەر باش نەخەوی بەیانی چویە سەر کارەکەت لەوانەیە توڕەبی ئەگەر مدیر بێ لەوانەیە لەگەڵ فەرمانبەرەکانیدا ئەگەر فەرمانبەر بێ لەوانەیە نەتوانێت کارەکەی وەکو پێویست یان لەسەر مێزەکەی خەوی لێ بکەوێت دواجار ئەمەش بۆخۆی کێشەیەکی بۆ دروست ناکات؟ بێگومان کێشەیەکی بۆ دروست دەکات هەم بۆ جەستەی خۆی تووشی نەخۆشی ئەکات ئەو نەخەوتن و یا کێشە بۆ مێشکی دروست ئەکات هەم بۆ بەرامبەرەکانیشی ئەگەر کەسێک خەوی تەواو نەبێ و کاتی خەوی تەواو نەبێ تووشی زۆر توڕەبوون ئەبێ ناتوانی لەگەڵیا تەعامول کەی لەشی دائەزرێ ناتوانێ ئیش بکا ئیشەکەی بەڕاستی بە ڕێکوپێکی ناڕوا بەڕێ لەوانەیە ئەگەر لە کەرتێکی ئەهلیا ئیش بکا لەوانەیە ئیشەکەشی لەدەست با بەهۆی ئەوەی کە کە با بڵێین لە توانای ئەوەی نییە کە ئیشەکەی بە ڕێکوپێکی بەڕێوە بەرێ. بۆیە باسی خەوم کرد چونکە گەر مرۆڤ خەوێکی باش خەوت شەوەکەی بە ئیعتیادی خەوت و تەندروست و دروست خەوت ڕۆژەکەش دەتوانێ مرۆڤێکی چالاک بێ بزانە کارەکانی چۆن جێبەجێ بکات. بێگومان خەو عەفو خەو گرنگی زۆری هەیە چونکە ئێمە هەم کێشەمان ئێستا لەم کاتی ئێستا هەم دروست ناخەوین هەم کاتی خەوەکانیشمان زۆربەمان زیا لە پێویستی کاتی خۆی ئەخەوێ ئەی زۆر کەس هەیە 9 سەعات 10 سەعات ئەخەوێ بەڕاستی خۆی ئەوەی کە زانست باسەکە لە 6 سەعات بۆ 8 سەعات بەس بەڕاستی کە من تا ئێستا دەرکەوتووە کە ئینسان بتوانێت 5 کاتژمێریش بخەوێ کێشەی بۆ دروست بەس لە کاتی تەندروستا بخەوێ کاتی تەندروستە 5 سەعات بخەوێ بێ کێشەیە بەڵام ئەگە بوو بە 9 سەعات زیای کرد ئەو کاتە کێشەی بۆ دروستە یعنی توانی کەمی کەیتەوە بەس ناتوانی زیای کەی بەڵام لە کاتەکەی کاتێکی دروستا بخەوی. زائید و نوقسانەکەی وەکو یەک وایە هەم زیادەکەی خراپە هەم نوقسانەکەی هەر خراپە نوقسانەکەی لە کاتی دروستا بتوانی بخەی کات قەرەبوویەکەیەوە توانی قەرەبوو بکرێت. زۆر باشە بابەتێکی تر کاک کارمەند ئەوەیە کە کێشەیەکی زۆر ئێستا حالیەن لەم ساتەدا لە دادگاکان بەڕێوە دەچێت بابەتی تەلاقە بابەتی ئەوەی کە هاوسەرەکان بەیەکەوە گرفتیان هەیە کێشیان هەیە ئێستا زۆربەی ئافرەت کێشەی ئەوەی لەگەڵ مێردەکەی هەیە کە زۆر خەریکی تۆڕە کۆمەڵایەتیەکان دەبێ دەلالەتی تۆڕە کۆمەڵایەتیەکان پێی وایە هەم هەم ئەگەر ئەمە دروست بێ هەم پێی وایە پەیوەندی نادروست لەوانەیە دروست بکە و هەم پێی وایە خەڵکی تر بەلایەوە ئەوە گرنگە تۆڕە کۆمەڵایەتەکان و خەڵکی تر گرنگە بەلایەوە بەڵام کات دانانێ بۆ هاوسەرەکەی. بێگومان ئەمە ئێستا کێشەیەکی زۆر گەورەیە چونکە هەم ژن هەم پیاو ئێستا زۆربەی معتاد بووە بە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە من بەڕاستی پێم سەیرە پێم سەیرە ئینسانێک خاوەنی ژن و ماڵ و مناڵ بێت چۆن کاتی ئەوەی هەیە دابنیشە بە دیار مۆبایلەوە تۆ خێزانێکت هەیە نیوەی ڕۆژەکە بە لە دەرەوەیت خەریکی ئیشکردنی دوای نیوەڕۆییتەوە ئەی ئەم کاتە ئەگەر ژن و مێردێکی موسڵمانانە و ئیسلامیانە بن بەڕاستی ئەونەی مەشغوڵ ئەبن بە قسەکردن لەگەڵێکا و دەرەدڵ بۆ یەکتر و باسی ئەوی کە چی بکەین و چۆن مناڵەکانمان تەربیەت بین بەڕاستی کاتی ئەوان نابێت کە خەریکی مۆبایل و خەریکی فەیسبوک بن بەڵام ئەوەی کە ئێستا ئەمە کێشەکەمان لێ لە یەک یەکێ لە کێشە سەرەکیەکانمان لە کانیاوی ئیسلامیەکە هاتوونەتە زۆر دوور کەوتوینەتەوە بەردەوام ئەشتێک لە غەربەوە بۆمان بێ ئێمە بە سەقەتی تەجروبەیەکەین و چکە ئەوان ڕاستە ئیشەکەن بە تۆڕە کۆمەڵایەتەکانیش بەڵام لە بەرامبەرا کاتی خۆشیان تەنزیم کردووە کاتێکیان داناوە بۆ کاتێکی فەراغی خۆیان نەک ئێمە لە بەیانەوە تا نیوەڕۆ لە ئیش بی لە دوای ئەوەش بێی دەوانێ لە دەوام بی یا لە دەرەوە ببیتەوە دوای ئەوەش خەریکی مۆبایل بی بەڕاستی ناحەقی کەسی بەرامبەر نییە و کاتەکە دڵ پیسکا لە بەرامبەرەکەی بۆچی ئایا مۆبایلەکەی لەم خۆشترە ئایا لەگەڵ مۆبایلەکەی لەگەڵ کێ قسە ئەکا دیارە گەر تۆ دوو کەس لە ماڵێک سێ کەس لە ماڵێکا بەیەکەوەن یەکێکیان ئیهمال ئەکرێت دوانەکە تر قسە ئەکەن بەیەکەوە دیارە ئەم دوانی تر یەکتریان خۆشتر ئەوێ وەک لەو ئەی ئەو کاتە ئەو ئافرەتەش یا ئەو پیاوە کە بەرامبەرەکەی خەریکی مۆبایلەکەیە واز دەکا مۆبایلەکەی لەو خۆشتر ئەوێ ئەمیش لە بەرامبەرە یا داوای جیابوونەوە ئەکا یا ئەو کاتە ئەویش خەریکی مۆبایلە بێتەوە لەم کاتە ئەمان هەردووشیان خۆشەویستیەکان بۆ مۆبایلێکی بێگیان دەرەبڕن هیچ خۆشەویستیەکیان بۆ یەکتر نامێنێت کۆتایەکەشی بە تەڵاق پەنا بەخوا پەنا بەخوا بە تەڵاق کۆتایی پێت بەڵام ئەگەر ئەم دوانە کاتەکانی خۆیان ڕێککەن بەردەوام هەموو ڕۆژێک کە هاتنەوە بۆ ماڵ و کاتێک دابنێن بە یەکەوە دابنیشن قسە بکەن باسی تەربیەتی مناڵەکانیان بکەن باسی بکەن ئەم ڕۆژە چیان کردو بەیەکەوە چۆن لە دەرەوە چی شتێکیان کردو چیان بینیوە بێنەوە ماڵەوە بۆ یەکتری باس کەن بۆ سبەینێ چی بکەین بەرنامە داڕێژی بۆ سبەینێ بکەنەوانێ بێگومانم دوور لە هەموو ماڵێکی موسڵمان قەت تەڵاق ڕوو نایەت و ئەو ژن و مێردە تا ڕۆژ بە ڕۆژ کە یەک ئەبیننەوە خۆشەویستیان زیاکە من ئایسە لەم سەردەمەشا نمونە هەیە کەسی وا هەیە چەند ساڵێکە هاوسەرگیری کردووە ئێستاش ئەڵێ ئەزانم ئەو ڕۆژەیە کە تازە ڕۆژێکە خێزانەکەم مارە کردووە قساکەین بەیەکۆ دانیشین بە حسابی پێنج دەقە قساکەین سێرکەین کاژمێرێکمان بەیەکۆ بەسەر بردووە بۆچی لەبەر ئەوەی کە ئەو نەمان ئەوەی کە باسی مۆبایل و تەلەفیزیۆن ئەوانە بێت زۆر بە کەمی بەکارێنێن بەس بۆ شتی با بڵێن زەروریات زیاتر کاتەکانیان تەرخان کردووە بۆ پەروەردەکردنی مناڵەکانیان و بۆ پەروەردەکردنی خۆیان دووبارە. زۆر باشە کاک کارمەند ئێستا کۆمەڵێک خەڵک هەیە کۆمەڵێک کەسایەتی هەیە کەسایەتی ئەکادیمین یان کەسایەتی زانستخوازن یان مامۆستایی مامۆستان تۆ کە نامەیەکیان بۆ دەنێری لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە دەتەوێ مەسەن پرسیارێکت هەیە بەرامبەریان دەتەوێ ئیتر ئیشێکت پێیان هەیە یان پرسیارێکت هەیە معلوماتێک داوایان لێ دەکەی تۆ ئێستا نامەیەکی بۆ دەنێری سەیر دەکەی دوایی دە سەعاتی تر بچۆ هێشتا نەهاتۆتە خەت دوایی دەچیەوە دەبێتە سبەینێ شەو ڕۆژێک ڕەت دەبێ هێشتا نەهاتۆتە سەر خەت کاتێک دێتە سەر خەت یانی لەوانەیە دوو شەو و دوو ڕۆژ سێ شەو سێ ڕۆژی پێچوبێ هاتێتە هاتۆتە سەر خەت ئەو بەڕێزە و داوای لێبوردنیشی کردووە وەڵامەکەشی وەڵامی دایەوە بە بوون و بە نەبوون وەلحاسڵ وەڵامێکی داویتەوە ئەمە بە ئەوە ناگەینێ کە ئەو جۆرە کەسایەتیانەی کە زۆر گرنگن لە کۆمەڵگەدا کارەکتەری ئەکتیڤن کە چالاکن بۆ لە کۆمەڵگادا ئەو جۆرە کەسانە توانیویانە بە بەرنامە تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاربێنن هەم ئیسفادەیەشی لێ دەکەن وەکو ئیسفادە و سوود بەکاری دێنن هەمیش دەتوانن پەیوەندیی دروست بنیات بنێنن نەک هەموو کاتەکانیان لەوەدا بەسەر بەرن کە خەریکی تۆڕە کۆمەڵایەتیەکان بن. بێگومان ئەوانەی هەر کەسێ و کەسانی کە پێشکەوتون لە کۆمەڵگایە بێگومانم لەوەی کە کەمترین کاتیان بۆ مۆبایل و تۆڕە کۆمەڵاتەکان تەرخان کردوە تەنها بۆ شتێک بۆ پەیوەندی کردنێک یاخود بۆ پرسیار و جوابێک وەک تۆ باست کرد بۆ شتێکی وایی تەرخان نەکردوە چونکە بەڕاستی بەڕاستی من ئەوەی کە سەیرم کردوون تا ئێستا تۆڕە کۆمەڵاتەکان بەڕاستی ناتوانێت لە ڕووی عیلمیەوە پێشت بخا نە لە ڕووی دینیشەوە ئەتوانێت خزمەتێکی وات پێ بکا با من نەڵێم هیچ خزمەتێ پێ ناکا بەڵام ناتوانێت خزمەتێکی وات پێ بکا کە وەکو ئەوەی کە کتێبێک خزمەتێ پێکا ئەو یا ئەوەی کە با بڵێن خوێندنەوەیەکی خۆ یا وتاری مامۆسایەک خزمەتێ پێکا بەڵام ناڵێم ئەو کەسانە لەبەر ئەوە زۆر بە کەمی ئەستە سەر تۆڕە کۆمەڵاتەکان بەڕاستی ئەوانی کە زۆربەی کات لەسەر تۆڕە کۆمەڵاتەکان ئەو کەسانن کە کەمترین لەگەڵ ڕێزما ڕۆشنبیریی کەمیان هەیە ڕۆشنبیریان بەقەر ئەو کەسانە نییە کە بوونەتە قودوە لەناو کۆمەڵگایە چونکە کەسانی کە بوونەتە قودوە لەناو کۆمەڵگایە بەڕاستی کاتی ئەوان نییە کە دابنیشێ بە دیار تۆڕێکی کۆمەڵایەتی چونکە ئەو ئەبێ پێویستە بەردەوام بە شتی لاموبالاتەوە خەریک نییە. بەڵێ بەردەوام پێویستی بۆی ڕۆژانە خۆی update کاتەوە بۆ ڕۆژی دواییتر چۆن بچێتەوە ناو کۆمەڵگە و پێشکەوێت چونکە پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی ئەو کەسە تیا چۆ کە دوو ڕۆژی وەکو یەک وایە تۆ بێ سبەینێت لە لە دوێنەوە باشتر بێ لەمڕۆ باشتر بێ چونکە ئەگەر هەر دوو ڕۆژ وەکو یەک وابوو ئەوە یەعنی شایەن تۆ بەرەو دواوە هاتوویتەتەوە لەبەرئەوە ئەو کەسانە ئەو کەسانی کە بوونەتە قودوە بەڕاستی قودوەی بوون بە ئاسایی نایەت نایەتە بەرهەم ئەبێ ئەو کەسانە شەو ڕۆژی خۆیان خستۆتە سەرێک من کەس ئەناسم شەوی دوو سەعات سێ سەعات ئەخەوێ بەردەوام خەریکی مطالعە و مطالعاتە خوێندنەوەیە خەریکی بەڵێ. خوێندنەوەیە خەریکی ئەوەیە چۆن کێشەی خەڵک چارەسەر کا بەوە ئەتوانی پێشکەی بەوە ئەتوانی کاتەکانی خۆت دابنیت بۆ ئەوەی کە کەی لەگەڵ کەسەکانی دەوروبەرما کۆبمەوە کێشەیەکیان هەیە شتێکیان هەیە بۆیان حل کەم کەی لەگەڵ ماڵ و مناڵەکەی خۆما دابنیشم ناڵێم لە نیو کاتژمێر زیاتر بۆ فەیسبوک و بۆ ئەمانە دابنێی بەڕاستی زەرەرە لێت. زۆرێک لە خێزانەکان کێشەیەکیان هەیە لەگەڵ منداڵەکانیان هارن منداڵەکانیان منداڵە بچکۆلەکانیان دەڵێن زۆر هار و ژیر نابن یان ناتوانین لەگەڵیان مەدار بکەین داواکاری خواستیان زۆرە دێن ئایپادێک یانی جیازێکیان بۆ کڕیون دەیان ئەفلام کارتۆن و دەیان چی و چی و چی و یان تەلەفزیۆنیان بۆ هەڵدەکەن بە دیار تەلەفزیۆنەوە ئەمە بخۆی هەر لە ئێستاوە تۆ ئەو منداڵە وا لێ ناکەی کە تۆ شتێکی زیادەی لە بە شتێکی بە عەمەلی ئەمەی پێ دەڵێی کە تۆ زۆر زیادەی لە لە خێزانەکەماندا و من بەڕاستی کاتی ئەوەم نییە و تۆ ئەوەندە گرنگ نی کە من کاتەکانی خۆم ڕێک بخەم بۆی بەشێکی تەواوی بە تۆ بدم بە تۆ ببەخشم ئەم منداڵە منداڵێکی ناتەندروست دەرناچێ یانی لە ڕووی بیرکردنەوە لە ڕووی هەستکردنەوە لە ڕووی ئیحساسەوە بەردەوامە تەبعەن ئەمە لەگەڵی گەورە دەبێ ئەم حاڵەتە ئەو منداڵە لەگەڵی گەورە دەبێ دواجار ئەویش ئەو ینی کە سێر دەکا خێزانەکەی گرنگیان بەکات نەداوە هیچ هەمێتێکیان بۆ بۆ کات و نرخی کات و ڕێخستنی کات دانەناوە ئەوانیش بە هەمان شێوە ئەو منداڵش لە مستەقبل و لە حیاتی خۆیدا بەم شێوەیە دەبێ و لەوانەیە مرۆڤێکی ناسەرکەوتوی لێ بەرهەم بێت. تەبعەن مرۆڤێکی لێ بەرهەمیە کە دایم موعتادە بە ئامێرە ئەلکترۆنیەکانەوە ئەو لە مناڵیەوە وا تێئەگا کە مۆبایل یا تەلەفیزۆنەکە دایک و باوکێتی ئەوان تەربیەتیە نەک دایک و باوکی خۆی ڕۆسۆ ئەڵێت ئەگەر دایک و باوک تەحەمولی گریانی چەند کاتژمێرێکی کەمی مناڵ بکەن نەجاتیان ئەبێت لە گریانێکی چەند ساڵەی ئەگەر مناڵەکەت کە با بڵێن ئەگری کە وڕکەگرێت داوای شتێکی لەکە ئەگەر تەحەمول کەی لەگەڵیا خۆ لەگەڵیا بڕۆی دوایی کەسێکی سەرکەوتوو دەرەچێت بەڵام ئەگەر لەوانەیە لەو تەقەیە بە مۆبایلەکە ژیری بکەیتەوە یا بە تەلەفونەکە بەڵام هەتا هەتایە تا ئەو کاتەی گەورەش ئەبێت و تا پیر ئەبێت تا تۆش ئەمری یا ئەو لە ژیانا نامێنێ تۆ ئەبێ بەردەوام گیرۆدابی پێوەی بێگومان. کەسێکی لێ دەرەچێ بەردەوام ئەو تەلەفیزۆن و مۆبایلەکە ئەوەی کە لە تەلەفیزۆنەوە یا لە مۆبایلەوە ئەوترێ ئەوە وەرئەگرێ نەک ئەوەی کە تۆ پێی ئەڵێ ئەوەی کە تۆ بۆی باسەکەی حسابێکی وای بۆ ناکا ئەڵێ تۆ نا لەم شتانە تێنەگەشتووی ئەوەت لە مۆبایلەکە واڵێ مۆبایلەکە وایە ئەمەیان باشترە لەبەرئەوە ئەم کەسە هەموو شتێکی ژیانی خۆی لەم مۆبایل و. ئینتەرنێتەوە وەرئەگرێ نەک لەوەی کە لە دایک و باوکی وەرگێ چونکە پێویستە بەڕاستی مناڵ دایک و باوک هەوڵ بێ بە قودوەیەکی جوان بۆ مناڵەکەی بۆی مناڵ هەر کاتێک چۆ هەر تەمەنێکەوانێ بگەڕێتەوە بۆ دایک و باوکی دایک و باوکی بکاتە پێشەنگ بیکاتە مایەی شانازی خۆی چۆ هەر شوێنێک بڵێ باوکم ئاوای کرد دایکم ئاوای کرد ئەو کاتە ئەو مناڵە کەسێکی زۆر سەرکەوتوو دەرەچێت لە کۆمەڵگا. زۆر باشە دەمەوێت سەبارەت بە خوێندن پرسیار لە بەڕێزت بکەم کە چۆنیەتی کاتەکانی خوێندن ئەوانەی کە خوێندکارن کە قوتابین چۆن کاتیان دانێن بۆ خوێندن و چۆن بتوانن تەنزیم و ڕێکخستنێک بکەن بۆ کاتەکانی سەعی کردن بەڵام دەمەوێت شتێکت بۆ بگێڕمەوە مامۆستایەکمان هەبوو لە زانکۆ قسەیەکی زۆر جوانی بۆ گێڕان وتی من لە زانکۆی سلێمانی دەمخوێند کاتی خۆی وتی من سروشتێکم هەبوو تەبعێکم هەبوو بۆ سەعی کردن تا لە قسم داخلی بووین با بڵێن لە بەشی ناوخۆی بوون تا خوێندکارەکان تەڵەبەکان هەمویان نەخەوتیان من نەمدەتوانی سەعی بکەم یعنی ئەگەر کەسێک بە خەبەر بواە قسەی بکردایە ژوورەکە ڕوون ڕۆشن بواە زۆر ڕۆشن بواە نەمدەتوانی یعنی یان دەنگە دەنگی لێ بە ژاوە ژاوە بووە دامنابوو کە من دوای هەموو ئەوان کە دەخەوتم سەعیم دەکرد و یەکێکیش بوو بێگومان لە ئەوائیلەکانی زانکۆی سلێمانی کە توانی بووی نمرەیەکی باش و لە بەشەکەی خۆی لە ئەوائیلەکان بێ. وتی ڕۆژێکیان یەکێ لە ڕفیقەکانم وتی من ئەو هەموو سەعی دەکەم تۆش کەمێک سەعی دەکەم نازم کەی تۆ سەعی دەکەی وتم کاتێ من سەعی دەکەم تۆ خەوتووی وتی من نازم تۆ کەی سەعی دەکەی و بۆ لە پێش هەموومانیشەوەی وتم وەڵای من ئەو کاتە سەعی دەکەم وتی وەڵا منیش وتی بەیانی ئیمتیحانمانە بوو وتی دەی من ئەمشۆ ناخەوم منیش وەک تۆ سەعی دەکەم وتی با ئەمش ئەو شەوە تا درەنگ هەر نەخەوت ئەو هەر نەخەوت وتی خەڵک بە خەبەر و هەوڵم دەدا بخەوم ئەو کاتیان ئەوان بەخەبەرن هەر نەخەوت و دوایش لەگەڵ منا سەعی کرد ئەو کاتێک کە هەم خەوی دەهات کە ئەو کاتانەی من سەعیم دەکرد چ سبەینێ چوینە ئیمتیحانەوە سفری هێنا هەر هیچی نەزانی مەبەستم ئەوەیە کە ڕێکخستنی کاتیشەوەیە کە تۆ بزانی چۆن مامەڵە لەگەڵ کاتەکانی خوێندنی خۆت دەکەی بەڕای تۆ کەسی سەرکەوتوو خوێندکاری سەرکەوتوو قوتابی سەرکەوتوو کامەیە کە دەتوانێت کاتەکانی ڕێک بخا بۆ سەعی کردن یانی بتوانێ نمرەی باش بێنێ بتوانێ سەرکەوتوو بێ بتوانێ کۆنتڕۆڵی هەموو مادەکانی بکا. ئەو خوێندکارە سەرکەوتوو بێ کە کاتەکانی 24 سەعاتەکەی تەوزیع کا بەسەر چوونی بۆ مەکتەب، خەوتنی، سەعی کردنی، کاتی تەرفیهیاتی. ئەگەر بەس هەر چوار کاتەکە تەوزیعی کرد کامیان گرنگترە کاتی مەکتەب با بڵێن ئەو چەند سەعاتەیە چێ ئەوە ئیجباریە بێ چەند سەعات لە مەکتەب بێ ئەوەی تری ئایا کامیان گرنگترە بەلایەوە ئایا خوێندنەکەی بەلاوە گرنگترە یا تەرفیهاتەکە ئەگەر خوێندنەکەی بەلاوە گرنگترە ئەو کاتە بێ کاتێکی زۆرتر با بە خوێندن تەرفیهاتەکە تەنها کاتێکی کەم دابنێ بۆ ئیسراحەتکردنی مێشکی خۆی ئەویش ئیسراحەت کردنی مێشکی خۆیەکە جارێکەش باسی مۆبایل ئەکەم و بە مۆبایل و فەیسبوک نابێت بە دانیشتن ئەبێ با بڵێن بە دیار بەرنمەیەکی کۆمەڵایەتیەوە چەند کەم کاتێکی کەم بە دیار شتێکی بە سوود و کاتێکی کەم کە هەم لە ڕووی دەرونی و جایش کەم کەسە گەورە بکاتەوە هەم لە ڕووی با بڵێین کۆمەڵاتی شۆجایش کە چۆن لەگە کۆمەڵگا تەعامولکە ئەو کاتە ئەو ئەتوانێت بکرێتە کەسی سەرکەوتوو بەڵام ئەگەر کەسێک هات هەموو کاتەکانی بە سەیرکردنی یاری تۆپی پێ و بە سەیرکردنی مۆبایل بە تەلەفیزۆن بەسەر برد وەکو ئەو کەسیلێک کە تۆ باست کرد کاتێک شەو درەنگ ئەمێنێتەوە خۆی و سەعیەکەی و خەویشی یەت ئێ ناتوانێت سەعی کە کە کاتە کتێبەکەی دابخا و بۆ بەیانی بچێتە ژوور و سفری بۆ بێتەوە بەس ئەگەر کاتەکانی تەنزیم کرد بەڕاستی توانێت کەمێکیش سەیری یاری بکە کەمێکی سەیری تەلەڤیزیۆن کە کاتی خۆشی بە سەعیکردنەوە بەسەر بەرێ و هەمووشمان ئێمە هەر کەسەمان خۆی ئەناسێ لەوانەیە کۆمەڵە کەسمان هەبێ قودراتێکی تایبەتی هەبێ ئێستا من کەسی وا هەیە ئەیناسم ئەڵێ ئەو ساڵی کە لە شەش بووم بەوە توانیومە دەرەجە بێنم ئەو تیپی کە باڵێن ئەم هاندەری بووە ئەڵێ لەو ساڵە لە قیمەی قوتی خۆیان بوو کە لە کۆتایی ساڵەکە سیری ئەوم کردووە وردەوە کاس بەرزەکاتەوە تومە ئا منیش ئەو بەرهەمی ڕەنجەکەی خۆی وەرگر منیش بەرهەمی ڕەنجەکەی خۆم بێ ئەمساڵ وەرگرم زیاتر هانی یاوم سەعی بکەم بەس ئەمە کەسە دەگمەنەکانن بەڕاستی. بەڵێ بێگومان. هەموو کەسێ ناتوانێ ئەمە بکات تۆ نابێ هەموومان بڵێین بۆچی ئەم وای کرد منیش وا بکەم. کەسە سەرکەوتووەکان سەیری کەسە سەرکەوتووەکان ئەکەن بەس کەسە تێکشکاوەکان هەمیشە سەیری دۆڕاوەکان ئەکەن. هەمیشە سەیری دۆڕاوەکان ئەکەن جا ئەم کەسانە ئەگەر کەسێک با بڵێین لە خۆی ڕابینی قەیچێکە لە شەوانە چارەکێک نیو کاتژمێر دابنێ سەیری یاریی تۆپی پێ بکا با ئەگەر بۆ خوێنی هاتەوە یا ئەوەتا با بڵێین دابنیشێ بە دیار خوێندنەوەی کتێبێکەوانێ خۆی بیخوێنێتەوە یا ئەوەتا کتێبێک کە با بڵێن هەیە بە دەنگی ئەخوێنرێتەوە کاتێکی تریشی بۆ مەکتەبەکەی تەرخان بکە ئەگەر مەکتەب با بڵێن ئەگەر دەوام بایکۆت نەبێت کاتەکەی تری بۆ ئەوە تەرخان بکە نەک با بڵێن هەموو ڕۆژەکە خەریکی مۆبایل بێت و دوایش لەم سەر بڵێ دەرنەچوو مامۆستا غەدری لێکردم. زۆر باشە ناڵێ خۆم غەدرم لە خۆم کردو نەمتوانیوە کاتەکانم ڕێک بخەم. کێشەکەی من عەفو لەوەشە لە پەروەردەکەشمانە دایک و باوکەش وەکو مناڵەکە ئێڵێن و یەکسەر ئەڵێن بەخوا مامۆستا غەدری لێکرد نە کوڕەکەی ئێمە زیرەک بوو. ناڵێن ئەمە کوڕەکەی خۆمان سەعی نەکرد ئەمە مۆبایل و کوڕەکەی ئایپاد ئێمە و تا نیوەی شەو نەخەوتووە کە کاتێکیش خەوتووە ئاگای لە خۆی نەماوە تا درەنگ کە چۆتە خوێندن نەیزانیوە چی دەخوێنێ و کاتە مرۆڤ نەیزانیوە ئاگای لە خۆی نامێنێت. باسیەکە ناڵێ من خەتای من بۆ مۆبایل و ئایپادم خستۆتە بەردەستی و نەیتوانیوە سەعیەکەی بکا. زۆر باشە بابەتێکی تر کە ئێستا زۆر کەم بۆتەوە و پێغەمبەر علیە الصلوة والسلام ئاماژەی پێکردووە لا يدخل الجنة قاطع رحم سەردان و بەسەرکردنەوە و جێبەجێکردنی سیلەی ڕەحم لەگەڵ کەسوکار و خزم و خوێشەکانتانە. ئەویش ئەوەیە کە کەس ئێستا سەردان زۆر کەم بۆتەوە لەوانەیە کابرا لێ پرسی تۆ بۆ سەردانی ماڵی مامت ناکەی وەڵاهی ناز کاتم نییە یانی بۆ سەردانی ماڵی براکەت ناکەی کاتم نییە بۆ سەردانی ماڵی فڵان فیسار ناکەی کاتم نییە بەڵام ڕێک ئەوەیە کە خۆ کات ئیتر هەر ئەو 24 سەعاتەیە شتێکی نییە بتوانین بۆ من زیاتر بیان بۆ تۆ کەمتر بیان بە پێچەوانەکەیەوە بۆ هەمومان کاتەر 24 سەعاتەکەیە دیسان نەکەوتۆ سەرەوەی کە مرۆڤ تووشی ئەم هەڕەشە گەورەی پێغەمبەری خوا دەبێ علیە سەڵات وسلام کە ناتوانێ ئەمانە جێ بکا هەمووی جێبەجێ بکا هەمووی بەرەنجامی ئەوەیە کە نەیتوانیوە تەنزیمی کاتەکانی بکە مرۆڤ دەشێ لە 24 سەعاتە بڕیار بدا کە سەردانی نیو سەعاتی سەردانی بۆ لای کەسێکە بێ ئەمە هەم پێدوانەیە کاریگەریەکی گەورەی دەبێت لەسەر گەشەکردنی ئەو کاتانەی تر کە بۆ خۆی تەرخانی دەکات چونکە ئەمە مێشکی ئارام دەکاتەوە تەندروستتری دەکات. بێگومان، بەس ئێستا بەفیڕۆدانی کاتەکە وای لێهاتووە نەک سەردانی خزم ناگرێ، بەڵکو گەر چەند کەسێ لە ماڵەوە بن بە یەک شەو قسە ناکەن. سەیرکەی چ عایلەیەکی چوار کەسییە هەر یەکەی لە ژوورێکا دانیشتووە خەریکی مۆبایلەکەیەتی، بە یەکی شەو قسە ناکەن، چ جای ئەوەی بگاتە سەردانی ماڵان بکەن. ئەمە هەمووی ڕێکنەخستنی کات و بەفیڕۆیانی کاتە. چونکە ئەگەر ئێمە 24 سەعاتەکەمان تەنزیم کەین، سەیرکەی چەند سەعاتێکی کەمت لە شەوا ئەمێنێتەوە. ئەم چەند سەعاتە تۆ لە جیاتی ئەوەی کە دابنیشی هیچ شتێک نەکەیت، ماڵی وا هەیە لە بەیانیەوە کە هەڵئەسن تەلەفزیۆنەکان هەڵەکەن تا شەو کە خەون ئەنجا ئەیکوژێنەوە بێجگە لەوەی لەگەڵ تەلەفزیۆنەکان مۆبایلیشیان بەدەستێ ئەگەر ئەم دوو سەعاتە ئەم نیو سەعاتە ئەم سێ چارەکە ئەم چەنی بەدەستەوە لە شەوە لە جیاتی لەوە بەسەری بەری بچی سەردانی برایەکی موسڵمانەکەی خوشکێکی موسڵمانەکەی هەم پاداشتێکی قیامەتە بۆ ئەنووسرێ هەم بۆ خۆش ئیسراحەت ئەگەر دەروونت ئارامە هەم بێتەوە. ئیسراحەتێکی دەروونی هەم کۆمەڵێ مەعلومات گۆڕیتەوە و وەزعی چۆنە و نەخۆشیشی هەبێ کێشەیەکی هەبێ چارەسەرێکی یا لەن تۆ کێشەیەک هەبێ ئەو باسی کەی لێ ئەو چارەسەری کا بوو یعنی سوودێکی زۆری لێ ئەبینی هەستیش بە ئیسراحەت ئەکەی چونکە ئەزانین ئەو کاتە و بە فیڕۆ نایە ئەو کاتە لە شتێکی بەسوودا بەسەر بردوو. کاک کارمەند ڕاکێشام بۆی کە ئەو پرسیارە بکەم ئەوەی کە خێزانەکان ئێستا هەمویان سەرەکی سەرگەرمی تۆڕە کۆمەڵایەتیەکانیان هەر لە ژوورێکا دانیشتووە بە تەنیا و بەشتی جەوهەریشەوە خەریک نین ئەگەر کەسە لە ژووری خۆی دانیشت و خەریکی خوێندنەوە بنەوە زۆر باشانی خەریکی کتێب خوێندنەوەیەک بن متالعەیەک بن باب نووسینی بابەتێک بن هەموو ئەمانە بەڵام ئەمە هەڕەشەیەکی گەورە نییە کە لە ئایندەدا کە کورد وەکو نەتەوەیەکی موسڵمان بەوە ناسراوە کە زۆر یعنی لە ناویەکدا و خێزانیان هەیە خێزان گەورەترین بەرەکەتی ژیانە تەوان لە ئەوروپا ئێستا کە گەورەترین گەورەترین حاڵەتی کوشندە کە بەدەستەوە دەناڵێن پەرتەوازەبوونی خێزانە یان نەمانی خێزانە ئەمە هەڕەشە نیە لەسەر بونیادی خێزانی یان بێکەوە بوونی خێزانی یان لە ناویەکدابوونی خێزانی ئەم حاڵەتە. بەڕاستی هەڕەشەکی زۆر گەورە گەورە بەڕێوەیە بۆ سەر ئەم نەتەوەی ئێمە سەر میلەتی ئێمە بەعام میلەتی موسڵمان بەعام بەڵام نەیشە کوردی خۆمان ئێمە چونکە بەڕاستی نەماتوانی وەکو ئەوروپا بگەینە ئەو پێشکەوتنە بەڵام لە خراپەکانیانە لە مەسائلی پەرتاوازەبوونی خێزانانە خەریکە زۆرمەمان هەرو پێخەمبەری خوا عەلەیهی سڵات وسلام فەرمووی بست بە بست و هەنگاو بە هەنگاو لاسایی ئەوان ئەکەینەوە خەریکە با بڵێن تووشی ئەوە بین کە ئەوانیش نە ئەزانێ با بڵێن خێزان چییە باوک لەگەڵ کوڕەکە قسە ناکا کوڕ لەگەڵ باوکیا قسە ناکا لە یەک خانووشان لە یەک ماڵیشان هەر هەمووی مەشغوڵە هەمووی مەشغوڵە بە شتێکی یعنی ناپێویستەوە بەڵام ئەوان کاتێک ئەوەیان کردووە کە با بڵێن لە ڕووی ئەوان ئەوەی ئیهتیمامی پێنان لایەنە قیامەتەکە ئیهتیمام پێنان بەڵام لایەنە دنیاییەکەوە توانیانە پێشکەوتێکی عیلمی بۆ خۆیان بەدەست بێنن بەڵام ئێمە هەم پێشکەوتنە عیلمیەکەمان نییە هەم ئەوەی کە بەدەستمانەوە ماوە خێزانەکەیە زۆر نزیکین خەریکە خێزانەکەش لەدەست ئەیین ئەگەر بەم شێوەیە ئێستا بڕات چەند ساڵێکی تر بەڕاستی لە ڕووی خێزانەوانێ ئێمە لەخوا بەزای تووشی ئەوە نابین کە با بڵێین کوڕ نەزانێ یا کچ نەزانێ کێ باوکێتی کێ دایکێتی بەشی ئەومان سوپاس بۆ خوا دوورین لەوە بەڵێ بەڵێ بەڵام ئەو دایک و باوکە کە لەو عایلەیان وجودی وەکو ئەوەی کە بەمانەی کەلیمە دایک و باوک بن و بتوانن تەئسیرات لەسەر مناڵەکانە دانێن خەریکە نامێنێ زۆر کاڵ دەبێتەوە زۆر کاڵ دەبێتەوە بەعنی ئەگەر عیلاجێکی جدی بۆ نەکرێ لەوانە چەند ساڵی داهاتووە زۆر زۆر کاڵتر بێتەوە بەرەو نەمان چێ. ئەم پرسیارە زۆر بەلامەوە گرنگە کە پێشتریش قسەمان لێ کرد بەڵام ئەوەی کە مرۆڤ بەردەوام لە حاڵەتی ناڕێخ هەستەکە لە حاڵەتی ناڕێکخستنی کاتدایە هەستەکە ئیدارەدانی بۆ. کاتەکانی لاوازە ئەمە گرفتی دەروونیش بۆ ئینسان دروست ناکا کە بەردەوام مرۆڤ بیر لە شتێک بکاتەوە؟ بێگومان ئێمە هەموومان ئەزانین ئینسان بۆ موهیمەیەک هاتۆتە سەر عەرز کە جێبەجێی کە ئەگەر هەستی کرد ئەو گرنگی نەماوە ئەو کاتە هەست بە بێتاقەتیەکە هەست بە بێزاریەکە نازانێت بۆچی یەت بۆچی ئەڕوا نازانێت بە دوای چیا وێڵە جا ئەگەر ئینسان کاتەکانی ڕێک خست تەبعەن کە تۆ کات ڕێگەخەی لەوە ڕێکیەخەی کە بگەی بە ئامانجێک بەس ئەگەر تۆ کاتێ ڕێک نەخست ئامانجیشت دیار نییە ئەگەر لەوانەیە ئەگەر ئامانجیشت دیار بێ کاتێ بۆ ڕێک نەخست دوای وردە ئامانجەکە و لابێ بە خەیاڵ ڵێ نەئەتە دی ئەم ئامانجە بەم شتە بە من نایەتە دی جا لەبەر تووشی کێشەیەکی دەروونی ئەبی تووشی ئەوە بی تووشی قەلەقی بی تووشی بێتاقەتی بی تووشی کەئابە ئەبی ئەو کەئابەی کە ئێستا زۆربەی خەڵکی خۆمان تووشی بووە بەڕاستی ئەگەر بیتوانێت کاتی خۆی ڕێک بخا زۆر بە ئاسانی توانێت ئەیتوانی زاڵ بێ ڕاستە ئێستا من لاریم لەوە نییە ئێمە خەڵکی ئێمە کێشەی بێموچەی هەیە کێشەی فەقیری هەیە کێشەی کۆمەڵە کێشەی زۆرمان هەیە بەڵام ئەگەر بمانتوانین کاتەکانی خۆمان ڕێکخەین لایەنی دەروونی خۆمان بەهێز بکەین ئەمانتوانین زۆر بە ئاسانی زاڵ بین بەسەر ئەو کێشانە ئەو نە کێشەکان تەشەنە نەکا بەو شێوەیە. تۆ بچۆ بۆ لای دکتۆرێکی دەروونی ئەوانەی کە چارەسەر دەکەن و کە ئێستا بەڕاستی نۆرینگەکانیان عیادەکانیان یان سەردانیکەریان زۆرە یادەکانیان ئەویان هەیە دکتۆر یان یەکێک لەو حاڵەتانەی کە ڕێنمایی دەکات دەڵێ تۆ باوکە گیان ینی کاتەکانت ڕێک بخە ئاگات لە تەنزیمی کاتەکانی خۆت بێ یەکسەر دروست دێت دەپرسێت تۆ خەوت باشە بۆ دەلالت لەسەر چی دەکا لەسەر کات دەکا تۆ خەوت باشە مرۆڤ گەر کەم خەوت هێورێتی مێشکی لە دەست دەدا پێت دەڵێ خواردنت باشە مرۆڤ گەر کەم خواردنی خۆ کەم خەوت خواردنیشی ناڕێکە ناتەندروستە مرۆڤ ئەگەر کاتەکانیشی ناڕێک بوو هەموو ئەمانە بۆ خۆی عقدەیەکی یان گرفتێکی دەرونی مزمین بۆ ئینسان دروست ناکا. بێگومان ئەگەر هەر کەسێوانی کە سەردانی دکتۆرە دەروونەکان ئەکەن سیرکەین ئێمە بڵین گەورەمان هەیە مناڵمان هەیە لە هەردوو جۆرە نەخۆشیەکە ئەوەی کە گەورەیە زۆری یا دڵە ڕاوچێ یا تووشی کە ئابە بووە ئەوشی کە مناڵە زۆربەی کێشەی ئۆتیزمی هەیە هەردووکی هۆکارەکەی ڕێکنەخستنی کات چۆن کەسە گەورەکە ئەگەر کاتی خۆی ڕێک بخات ئەگەر بتوانێت بە تەنزیمێک بڕوا بەڕێوە ئەو کاتە تووشی هیچ گرفت و کێشەیەک نابێت چونکە کۆمەڵێک کاتی ڕێکخستووە ئەگەر بۆنە دوو ئیش سێ ئیشی گرنگی داناوە من ئەم ئیشانە ئەکەم ئەگەر یەکیان سەری نەکرد تووشی کێشە نابێت یەکسەر بەدیلی هەیە مناڵەکەش بە هەمان شێوە ئەگەر دایک و باوکی یەکی لە کێشە سەرەکیەکانی نەخۆشی ئۆتیزمی مناڵ موعتادبوونێتی بە تەلەفیزیۆن و بە مۆبایلەوە زۆربەی ئەگەر با بڵێم ئەحساییەکەین لەلای ئەو نەخۆشانی کە ئەچن لای دکتۆرە دەروونەکان ئەو مناڵانەی کە زۆربەی مناڵانی کە ئەچن ئۆتیزمیانە زۆربەی ئەوش کە تووشی ئۆتیزمە بێت هۆکارەکەی موعتادبوونێتی بە تەلەفیزیۆن و بە مۆبایلەوە تەلەفیزیۆن و مۆبایلەکەش هۆکارەکە هەر دایک و باوکە مناڵێکی وا نازانێ ئەمە چییە ئەبێت دایک و باوکە ئێمە فێری کەین بزانین ئەمە کاتێکە ئەمە بۆچی بەکارێ و بۆ چۆن بەکارنایەت و ئەو دایک و باوکە کاتی خۆیان تەرخان بکەن بۆ مناڵەکە مناڵەکان تووشی ئەو نەخۆشیە نابێت کە تا ئەو کاتی تەمەنی هەیە بە نەخۆشیەکەوە ناڵێنێکەوە نەخۆشیی ئۆتیزمەوە کە بێ بە بار بەسەر خۆی و بەسەر کۆمەڵگاکەشی. ئێستا زۆرێک لە ینی زانستی پزیشکی ئاماژە بۆ دەکا هەر کەسێک کە شوانە هەر منداڵێک یانی لە تەمەنی منداڵیدا ئەگەر تای لێ بدا تایەکی قورس پلەی گەرمەکەی زۆر بەرز بێتەوە لەوانەیە کاریگەری بکاتە سەر ئەوەی کە دەیان پەرکەم و سەرع و چی و چی ئەوانە لە منداڵەکەیدا سەرهەڵدا و ترس ببێتە ترسێکی مزمین لە منداڵەدا کە بۆ زەمەنێکی زۆر لەگەڵی بمێنێتەوە ئەگەر دایک و باوکان نەزانن تەنزیمی کاتەکانیان بکەن شەوان ئەو منداڵە کاتێ نەخۆش دەکەوێت کام یانێ گەر مرۆڤ زۆر خەوی هات ناتوانێت ئێشک بگرێ بدەم بە دیار منداڵەکەیەوە بەڵام ئەگەر بەخۆی کەمێ ئیسراحەتی کردبێ یان مامەڵەی لەگەڵ کاتەکانیدا تەندروست بووبێ لەو کاتانەی کە منداڵەکەی لە نیوەی شەودا منداڵەکەی ئەو نەخۆشە و حاڵەتێکی ئەوە هەیە جوانتر ناتوانێت بە دیارەوە بێت تا ئەمە دوایی منداڵێکی ناتەندروستی بکەوێتە بەردەست کە ئیتر هەموو کاتەکانیشی لێ تێک دەدا. بێگومان ئەگەر تۆ ئەو کەسە کاتەکەی باڵێن بە تەنزیم کردبێت کاتێک کە زانێ مناڵەکەی وایە لە سەرەتای ئێوارەیە بەسەر بەسەرە جارێک منە سێ سەعات دایکی سێ سەعات باوکی ئەخەوێ کاتێک هەڵەسێتەوە بە دیار مناڵەکەوە ئەبێ ئەو کاتە با بڵێن بە قوتێکی ترۆ ئاگای لە مناڵەکە نەک بە دیار مناڵەکەەوە خەوی لێ بکەی و ئاگای لە خوێنەوە مناڵەکەی تووشی نەخۆشی بێت لە ماوەی پێشوە برادێک باسی ئەوەی کرد کە بە دیار نەخۆشێکەوە بووە ئەو نە هیلاک بوو ئەو نە لە ڕۆژەکە خۆی هیلا کردەوە بەشتی ترەوە شەو کە بە دیار نەخۆشەوە بوو خەوی لێ کەوتبوو نەخۆشەکە ئەمی هەسان بوو توێت خۆ پەرداکان بۆ بێنە یعنی تۆ من ڕافقێتی بەڵێ چۆن ئاوایی ئەکرێت تۆ ئەگەر دایک و باوکەکەش ئەگەر کاتیان تەنزیم بێت تۆ حاڵەتێکی با بڵێن ناتەندروست هاتۆتە پێشەوە لە ماڵەکەیە ئەبێ حاڵەتی ئامادەباشی ڕابگەێنی حاڵەتی ئامادەباشیش بەچی ئەبێ یت ئەو کاتی کە تۆ داونۆ ئەگەر نیزامیان هەبێ بۆ کاتەکە گۆڕانکاری لە نیزامی کاتەکەیاکە بۆ نمونە شەوان لە سەعات نۆ خەوتووە ئەم شەو دایکە سەعات شەش ئەخەوێ بۆ نۆ باوکە ئەو هەڵەسێتەوە باوکە لە نۆ ئەخەوێ بۆ دوانزە لە دوانزە هەردووکیان. بەخەبەر ئەبن یا ئەوەتا یەکیان ئەخوێتەوە سێ سەعات سێ سەعات بەس ئەگەر کاتیان نەبێ ئەما حسابی ئەمایان نەکردووە هەموو کاتەکان بە مۆبایلەوە بەسە بردووە ئەگەر دانیشتمە دیار مناڵەکەشەوە هەر خەریکی مۆبایلەکە ئەبن کاتێکی وایان لێ وردە وردە خەویان لێکەی ئەو کاتی کە هەمووان ئەزانین نەخۆشی تا بڕۆی بەرەو شەو درەنگتر بێ نەخۆشی زیاتر با بڵێن تەئسیر ئەکاتە سەر لاشەی کەسەکە گەر تووشی تووشی نەخۆشی بووبێ لەو کاتی کە ئەو کەسە پێویستی بێ بە دیاریەوە بن من خەویان لێکرد بەڵام ئەگەر کاتەکان بە تەنزیمات بێ ئەتوانن مڕافیقی مناڵەکەش ئێستا گەر ئەوە بپرسین ڕێکخستنی کات گرنگتر ئەوە ئاسانترە بۆ ئینسان یان ڕێکنەخستنی کات ئاسانترە لەسەر ئینسان؟ لەسەر ئینسان ڕێکخستنی کات زۆر زۆر ئاسانترە چونکە گەر ئینسان بەس ئەو نە چەند ڕۆژێکی کەم بەسەر ئەم ڕێکخستنی کاتە توانین کاتەکەی ڕێکخا چەند ڕۆژێک بەردەوام بوو لەسەری تا مەدای ژیانی تەواو ئەبێ لەسەر کاتێکی بە بەرنامە ئەڕوا بەڕێ و یعنی ئەگەر ڕۆژێک بەهۆی شتێکەوە ئەم کاتی ئەم ڕێکخستنی گۆڕانکاری بەسەر بێ واستەکە شتێکی لێون بووە ڕۆژی دواتر دەتوانێت بە ئاسانی تەعویزی بکاتەوە بەڵام ئەگەر ئەم کەسە کاتەکەی ڕێک نەخستبوو تا ئەو کاتێک کە ژیانی هەیە با بڵێین هەم بە شێوەیەکی خۆشی نازانێت چۆن ئەڕوا بەڕێوە وەکو تووشی کێشەی دەروونی ئەبێ ئەبێ بە بار بەسەر کۆمەڵگاکەیەوە بەڵام ئەگەر توانی کاتەکەی ڕێکخست زهر چەند کەس هەیە هەر لەم کۆمەڵگای خۆمانی کاتی بە شێوەیەک ڕێکخستووە گەر ئێمە بۆ نمونە سەیری بکەین وازانی ئەڵێ ئای چۆن لەم خەڵکە من کەس ئەناسم لە بەیانی زووە بەیانێکی زوو هەڵ ئەسێ تا نزیکی عەسر لە کارکردنە دوای عەسر یەتەوە کردی بە فەرز بەسەر خۆیەوە ڕۆژانە لە جیاتی سەیری تەلەڤیزیۆن کە کاتمەوە 50 لاپەڕە کتێب ئەخوێنمەوە ئەتوو ڕۆژی 50 لاپەڕە ئەگەر کتێبێکی 500 لاپەڕەی بخەیتە بەردەست بە دە ڕۆژ تەواوی ئەکا یعنی ئەم کەسە سەیر ئەکەی وای لێ هاتووە ئێستا گەر ڕۆژێک پەنجاکە پەنجا لاپەڕەکەی نەخوێنێتەوە ئەیکا بە قەرز بەسەر خۆی ڕۆژی دوای سەد لاپەڕە ئەخوێنێتەوە هەر بەو کاتە فرێژەکەی سەد لاپەڕەکە هەستەکان نەقسێکی گەورەش لە حەیاتی هەیە بۆچی چونکە کاتەکەی توانیوێتی کاتەکانی تەوزیع کات چونکە کاتی نە تەوزیع نەکرێ بە زۆر کەس پێی ئەڵێی ئەڵێی ڕۆژی دە لاپەڕە بخوێنەرەوە بەخۆ کاتم نییە کاتیشی هەیە بەس چییە ئەم تەنزیمی نەکردووە نازانێ ئەم 24 سەعاتە چی لێ بکا. زۆر باشە ئێستا کۆتایی بەرنامەکەشە بەس دەمەوێت ئەو بپرسم ینی نەتیجەی بێگومان هەمووی بەرهەمی هەیە ڕێکخستنی کات بەرهەمی هەیە و ڕێک نەخستنی کاتیش هەر بەرهەمی هەیە بەڵام کامیان بەرهەمەکە ئیجابیە بۆ ئینسان؟ بێگومان ڕێکخستنی کات بەرهەمەکە ئیجابیە چونکە ئەو هەموو زانا گەورەی کە ئەیبینین بە زانا موسڵمانانەوە یا فەیلەسوفەکان یا غەیرە موسڵمانەکان هەمووی لە بەرئەنجامی ڕێکخستنی کاتا بوونەتە ئەو زانایە. ئەو خەڵکە عەبەسیانەش کە ئەیبینی بەسەر جادە ئەڕوا هیچ بەرنامەیەکی نیە هیچ پەیامێکی نیە هیچ شتێکیشی نیە لە بەرئەنجامی ڕێکنەخستنی کاتا دروست بووە. کەواتە پێویستە بەدوای ئەنجامە باشەکەوە بین. بێگومان ئەبێ ئەوەی کە تەجروبە سەلماندووی سەیری دەوروبەر کەین بزانین کام ئەنجامان خۆمان حاکم بین لە بەینا بزانین کامیان زۆر زۆر سپاس بۆ بەڕێزت کاک کارمەند حسێن توێژەری دەروونی میوانمان بووی لە بەرنامەی باسوخواز تەوەرەی ڕێکخستنی کات سپاست دەکەین و ماندوومان کردی. دەستان خۆش بێت. زۆر سپاس بینەران و بیسەرانی ئازیز و خۆشەویست سپاس بۆ ئێوەش کە تاوەکو ئەم ساتە میوانی ئێمە بن و ئێمە بوون و ئێمەتان قبوڵ کرد بەخوای گەورە و میهرەبانتان دەسپێرین خواتان لەگەڵ.